لە ڕۆژاوای وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا دوو کەڵێک ئاسمانی ناوچەکەی گردووەتەوە و لەگەڵ هەموو هەناسەیەکدا ئەم قەیران و مەینێتیە بە بیری خەڵک دەهێنێتەوە. فرەتر لە دەیان کەسان گیانیان لەدەستداوە و هەزارانیش لە ماڵەکانیاندا ئاوارە بوونە. کاربەدەستانی ناوچەکە هۆکاری ئاگرکەوتنەکان بۆ کاریگەریەکانی گۆڕانی کەش دەگێڕن. ئۆستانداری کالیفۆڕنیا گاڤن نیوسۆم لە هەفتەی ڕابردوودا باسی قەیرانەکەی کرد. ئەمە باری لە ناکاوی کەشوبایە، ئەمە ڕاستە و خەریکە ڕوودەدات، ئەمە زریانێکی نمونەیە و بە شێوەیەکی بێوێنە ساڵ لە دوای ساڵ ڕوودەدات. وەکو بەشێک لە سەردانەکەیدا بۆ ڕۆژاوە، سەرۆک دۆناڵد ترامپ لە ڕۆژی دووشەممە سەردانی ئاگرکوژینەوە و بەرپرسانی هەڵبژێردراو لە شاری ساکرامنتۆ لە ویلایەتی کالیفۆڕنیای کرد. لە هەڵمەتەکەیدا لە شاری ڕینۆ لە ویلایەتی نیڤادا سەرۆک لە ڕۆژی دووشەممە باسی ئاگرەکەی کرد. لە شاری ئۆریگۆنی ویلایەتی واشنگتن قسەم لەگەڵ خەڵکانەیە کرد. بەڕاستی ئەوان هیچ شتێکیان لەو شێوەیە نەبووە، بەڵام دەربارەی بەڕێوەبردنی دارستانە تکای ڕۆژەکانت لەبیر بێت. زۆر سادە بەڕێوەبردنی دارستان و شتی تریش، بەڵام بەڕێوەبردنی دارستان. بەرپرسانی هەڵبژێردراو لە ئێگرەتەکانی واشنگتن و ئۆریگۆن ناکۆکیان لەسەر وێناکردنی هۆکاری ئاگرکەوتنەکانی سەرۆک هەبوو. هەروەک دەزانن سەرۆک گوتی هەموو شتێک دەربارەی ڕاگرتنی ئاگری دارستانە، ئەوە تەنها درۆیەکی گەورەی و وێرانکەرە. سەهۆڵی بەستووی سەر شاخەکان بچووک بوونەتەوە، هەروەها دارستانەکانیشمان وشتێکتر بوون، زریانەکانمان گەرمتر و گەرمتر، ئەماش بە بەردەوامی لا ماوەی چەندەی ڕابردوودا ڕوودەدات. هەندێک لە ڕێبەرانی ڕۆژاوە داوای کاری بەپەلە دەکەن بۆ بەوژادە چوونی گۆڕانی کەش. ئێستا شتێکە کاتێک ئێمە ئەم بەرەنگاریە گەردوونیەمان بۆ کۆمەڵگاکانمان هەیە کە سەراپای کەنارەکانی ڕۆژاوای ئەمریکا ئاگری تێبەربووە، سەرۆشیەکت هەیە نکوڵی لەوە بکات کە ئەمانە تەنها ئاگرێکی گەورە نین، ئەمانە ئاگری کەشوبان. ئەگەر ئەمە ئاماژەیەک نەبێت بۆ ئەمریکا، نازانم ئیدی چی پێویستە. هەندێک لە چالاکوانانی بواری ژینگە سکاڵیان لەوە کردووە کە جۆ بایدن جێگەری سەرۆکۆماری پێشوو ڕەکابەری دیموکراتەکان بۆ سەرۆک ترامپ لە هەڵمەتەکەیدا گۆڕانی کەش نەکردووە بە کێشەیەکی سەرەکی. لە کۆتایی هەفتەدا بایدن بەیانامێکی بڵاو کردەوە و داوای کرد خەڵک لە ئێستادا دژی گۆڕانی کەش کار بکەن. لە کاتێکدا کۆمەڵگەکان لە دژی ئاگرکەوتنەوە تێدەکۆشن، کارەساتە سروشتیەکان و وەهۆیەکانیان لەوانەیە ئەمساڵ زۆرتر ببێتە بابەتی هەڵمەتەکانی هەڵبژاردن.